الحمد لله الصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه. گەیشتینە ئاەتی 220 سوڕەتی بەقەرە کە خوای گەورە لە سەرەتای ئاەتەکەیدا دەفەرمێت فی الدنیا والآخرە، کە ئەو فی الدنیا والآخرە لەگەڵ ئاەتەکانی پێشووتریشدا تەفسیرمان کرد کە تەکمیلە و تەواوکاری ئایەتەکانی پێشوویە. ئاگامان لێی تی کە لە ئایەتەکانی دیکەدا خوای گەورە باسی شەڕ و واجب بوونی جیهادی کرد لەسەر موسڵمانان کە فەرمووی لەسەرتان قورس و گرانە بەڵام زۆر جار لەوانەیە ئەو شتەی کە لەسەر قورس تا لەسەر دڵتان و گرانە لەوانەیە خێری تێدابێ بەڵام خێرەکە ئی کوێیە؟ لەوانەیە خێرەکە هێندێک جار بۆ دنیایە بێ هێندێک جار بۆ قیامەتێ بێ و ئەو شتە خۆشانەی کە بەسەر ئینساندا دێن جاری وایە ئینسان دڵی پێی خۆشە بەڵام مەرج نییە بە وەکو دڵت پێی خۆشە مەسڵەحەتی تێدا بێ هێندێک جار لەوانەیە مەسڵەحەتی دنیا بێت و هێندێک جار لەوانەیە مەسڵەحەتی قیامەتێ بێ کە باسی عەرەق و قوماری کرد خوای گەورە باسی زیانەکانی کرد باسی زەرەرەکانی کرد ئینجا لە کۆتاییدا فەرمووی بە ئومێدی ئەوەی بیرکەنەوە لە هەر کارێک کە خوای گەورە دێنێتە پێشێ بۆتان لە مەسڵەحەتی دونیا و قیامەتتان ها ئینسانی ئیماندار کاتێک کە خوا کارێکی بەسەر دێنێ تەنها بیری لە لای دنیایە نیە نە تەنها دەبێ بیر لە زەرەرەکانی دنیایە بکاتەوە نە تەنها ئی قیامەتێش بەتەنێ بەڵکو قیامەت و دنیا بەیەکەوە بەستراونەتەوە کە خوای گەورە ئەوەی بەسەر ئینسانی ئیماندار دا دەیهێنێ لەوانەی کە خۆشن بەلاتەوە لەوانەشی کە ناخۆشن ئینسان ئەگەر حەزی لێبێ هەردووکیان دەتوانێ بکا بە خێر بۆ خۆیان ها ئەو فەرموودە مەشهورەی کە پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیه وسلم سەرم سوڕماوە لە ئیشی ئینسانی ئیماندار کە هەموو شتەکانی هەر خێرن چاکەی توش دەبێ ها ئینسان شوکری خوا دەکات پێی ڕازیە بۆت بەخێر دەنووسرێ موسیبەت و بەڵات بەسەر دێ پێی ڕازی و سەبر و ئارامی لەسەر دەگری هەر بەخێر بۆت تەواو دەکرێ بۆیە هەرچی دێتە پێشمان و هەرچی بۆ ئینسانی ئیماندار ڕوو دەدا دەبێ فی الدنیا والآخرە بیرکەینەوە و وەک دەڵێی وردی کەینەوە بزانین لە مەسڵەحەتی دنیامانە یان قیامەتمانە هێندێک جار بۆ دنیاشمان قازانجە هێندێک جار بۆ قیامەتیشمان و هێندێک کار هەیە بۆ دنیامان لەوانەیە خراپ بێ بەڵام لەوانەیە بۆ قیامەتمان چاک بێ عەکسەکەشی هێندێک کار هەیە لەوانەیە بۆ دنیایت چاک بێ بۆ قیامەتت زەرەر بێ کە ئینسانی ئیماندار هەمیشە لە هەر کارێک کە دەیکا بیر لە مەسڵەحەتی دنیاشی دەکاتەوە بیر لە مەسڵەحەتی قیامەتیشی دەکاتەوە بەڵام ئەگەر مەسڵەحەتی دنیا و قیامەت تێک گیران هەمیشە ئینسانی ئیماندار دەبێ قیامەت بخاتە پێش دنیای ئەوجار دەفەرمێت ويسألونك عن اليتامى پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی اللە علیه وسلم سەبارەت بە ماڵی هەتیوان پێشتر ها کۆمەڵێک ئایەتمان هەن خوا دەفەرمێت ولا تقربوا مال اليتيم إلا بالتي هی احسن ها نزیکی ماڵی هەتیوان مەکەونەوە مەگەر بە چاکترین شێوە نەبێ لە ئایەتێکی کە خوا دەفەرمێت ولا تأکلوا مال الیتیم ماڵی هەتیوان مەخۆن ها دواتر دەفەرمێ ئەو کەسەی ماڵی هەتیوان دەخوا وەکو ئەوەی وایە ئاگری خواردبێ کاتێک کە ئەو ئایەتانە هاتنە خوارێ سەحابە زۆر دەترسان لە لە مامەڵەکردن لەگەڵ هەتیوان و لەگەڵ ماڵی هەتیواندا بۆیە هەیان بوو ماڵی هەتیوانی لە کن بوو، هەتیوی لەگەڵ دەژیان، لە ترسی ئەوەی ئایەتەکان نەتوانێ ئایەتەکان جێبەجێ کا، یا لە ترسی ئەوەی کە هەڕەشەکانی قورئانی بەسەردا جێبەجێ نەبن، ڕێک هاتن ماڵی خۆیان لەگەڵ ماڵی هەتیوان جیا کردەوە، بە جیاکردنەوەی ماڵیان لەگەڵ ماڵی هەتیوان، زۆرێک لە هەتیوەکان نەیاندەزانی مەسڵەحەتیان لە چیدایە زەرەریان کرد، بۆیە خوای گەورە کاتێک کە پرسیار لە پێغەمبەر کرا صلی اللە علیه وسلم وە خوای گەورە وەحی نارد فەرمووی ئاوا مامەڵە لەگەڵ هەتیواندا بکەن ویسئلونک عن الیتاما پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی اللە علیه وسلم سەبارەت بە هەتیوان چی بکەین لەگەڵیان خوا فەرمووی قل پێیان بڵێ ئەی محمد صلی اللە علیه وسلم اصلاح لهم اصلاح یعنی کارێک کەن کە لە بەرژەوەندی هەتیوەکاندا بێ ئەوە خەیر ئەوە زۆر چاکترە بۆ هەتیوەکان اصلاح یەعنی ڕەچاوکردنی بەرژەوەندی هەتیوەکان، ئەنجامدانی کارێک کە لە قازانجی هەتیوەکاندایە، ئەوە بۆ هەتیوەکان لە هەموو شتێک چاکترە. جا دیقەت دەنێ تەبەن هەتیوی وا هەیە لەوانەیە ئەگەر ماڵی جیای بۆ دانێی و ماڵەکەی بەتەنێ معامەلەی بۆ پێ بکەی و بەتەنێ کەسەکە، هەتیوەکە، بژیێ لەوانەیە قازانجی بێ. لەو حاڵەتەیدا هەتیوەکە بە تەنێ بێ چاکترە ئەگەر مەسڵەحەتی هەتیوەکەی لەوەیدا بێ. هێندێک جار هەتیوەکە ئەگەر بە تەنێ بێ بێناز دەبێت کەس نابێ سەرپەرشتی کا و ماڵەکەشی هەمووی بە زایع دەچێ، لەو کاتانەدا ماڵی هەتیوەکەی بێنی لەگەڵ ماڵی خۆت تێکهەڵی کەی و بیپارێزی باشترە، وەلحاسڵ ئینسانی ئیماندار بە شێوازێک واجبە لەسەری مامەڵە لەگەڵ هەتیودا بکا کە لە قازانجی هەتیوەکەیە جا هەرچیەک ئەوە دەستکرانەوەیەکی تێدایە یانی نە ئەوەیە فەرزی کردبێ لەسەر ئیمانداران ئیلا دەبێ ماڵتان لەگەڵ ماڵی هەتیوان تێکەڵ بێ نە ئەوەشە واجبی کردووە لەسەر ئیمانداران کە بەیەکجاری بە تەنیشت ماڵی هەتیوانیشدا نەڕۆن و بە هیچ شێوەیەکی نەیەڵن ماڵیان لەگەڵ ماڵی هەتیوان تێکەڵ بێ نا خوا دەفەرمێت سەیری مەسڵەحەت و بەرژەوەندی هەتیوەکان کەن چی لە مەسڵەحەتیوەکان لە مەسڵەحەتی هەتیوەکاندا بوو بۆ قیامەتی ئێوە ئەوە چاکترە ها ویسئلونک عن الیتامی پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی اللە علیه وسلم سەبارەت بە مامەڵە کردن لەگەڵ هەتیوان یا لە بە ماڵی هەتیوان قل پێیان بڵێ ئەی محمد صلی اللە علیه وسلم ئیصلاح یعنی بەرژەوەندی ڕەچاوکردنی هەتیوەکان لهم بۆ هەتیوەکان خیر لە هەموو شتێک چاکترە. وان تخالطوهم جا ئەگەر هاتوو ماڵی خۆتان لەگەڵ ماڵی هەتیوان تێکهەڵ کرد بەس ئاوا مامەڵە بکەن فاخوانکم وا دانێن ئەو هەتیوانە براتانن وا حساب مەکەن کە بێ باوکن کەس نییە ساحبیان بێ بە کەیفی خۆتان فێڵیان لێکەن و بیان خەڵەتێن و ماڵیان بخۆن نا چۆن برایەکی دڵسۆزی خۆت هەیە ئەگەر ماڵت تەسلیم کات دڵسۆزی بۆ دەنوێنی، کاتێکیش هەتیوێک ماڵەکەی تێکهەڵ بوو لەگەڵ ماڵی تۆ یان ماڵی تۆ تێکهەڵ بوو لەگەڵ ماڵی هەتیوەکەی، هەتیوەکەی وەکو برای خۆت سەیرکە و تەماشاکە، خیانەتی لێ مەکە و ناپاکی لێ مەکە، بەسیەتی. ئەو تەحەفوز و حەزەرەی کە ئێستا خەڵک دەیکات جاری وا هەیە ئامادە نییە بە نمونە قومێک ئاوی لە ماڵی هەتیوی بخواتەوە، بەڵام ئەگەر عەرزێکی هەتیوانی دەستکەوێت لیوەی لەوانەیە داببڕێ بۆ خۆی. ها لە شتی بچوک جاری وایە کەسەکە خۆی دەپارێزێ یان پاروێک نانی لە ماڵی هەتیوەکەی ناخوا بەڵام دڵی هەتیوەکەی دەڕەنجێنێ ئی دایکەکەی ئی دەوروبەرەکەی دەڕەنجێنێ کە بە حیسابی خۆی پێی وایە دینداری کردووە و خواناسی کردووە نا گرینگ ئەوەی ئینسان لەگەڵ هەتیودا مەبەستی زەربەدان نەبێ لە هەتیوی ها دەنا چوونە ماڵی هەتیوی خواردن لە ماڵی هەتیوی ئەگەر بۆ زەڕبە لێدانی نەبێ ها، خواردنەوە لە ماڵی هەتیوی، ژیان لەگەڵ هەتیوان، هەتیوان بێنیە کن خۆت و هەتا ئەگەر کەسی منداڵی هەتیوە ها جاری وا هەیە دەڵێن هەتیوە لاساریش دەکا، موخالەفەش دەکا، خەراپەش دەکا کەس دەستێکی ناگەینێتێ، وانیە ها زۆر جار ئەو کەسەی کە سەرپەرشتی هەتیوی دەکا ئەگەر لە هەتیوەکەش بدا بۆ تەئدیب خێری دەگاتێ نەک گوناهی گاتێ ها. خۆی لێ توڕەکەی بۆ تەئدیب خێرت دەگاتێ گوناهت ناگاتێ ماڵی ماڵی دەست بەسەردا بگری بۆی زایعی نەکات و بە فیڕۆی ندا خێرت دەگاتێ زۆر جار ئەوەی کە بە ناوی خێر دەکرێ ها هەتیوی ئیهمال دەکەی یا پارەی زیاد لە پێویستی دەخرێتە بن دەستی یا جاری وا هەیە خەڵک زەکات و سەدەقە و خێریان پێ دەکات لەوانەیە سەدەقە و خێریشیان پێ نەشێ بەڵام لەلایەنی نەفسی و دەروونی لەوانەیە مراعاتیان نەکەن بۆیە ئەوەی کە خوا واجبی کردووە لەگەڵ ئیمانداراندا ئەوەیە کە ئینسان نیەتی لە مامەڵەکردن لەگەڵ هەتیواندا باش بێ جا هێندێک جار تێکهەڵبوونی ماڵ قازانجیانە هێندێک جار دوورکەوتنەوە لێیان هێندێک جار پارە پێدانیان قازانجە هێندێک جار پارە لێکگرتنەوەیان قازانجە هێندێک جار لەوانەیە ڕووخۆشی و دم بەخەندەیی قازانج بێ بۆ هەتیوەکەی دڵی خۆش کا، هێندێک جار لەوانەیە خۆ لێ توڕە کردن و زللە لێدان و هەتا سزادانیشی بۆ تەئدیب کردنی خێری زۆرتر تێدا بێ. بۆیە خوا دەفەرمێ، پرسیارت لێ دەکەن سەبارەت بە مامەڵە کردن لەگەڵ هەتیوان، ئەوە جێی هەموو شتێکی تێدا دەبێتەوە، گرینگ ئەوەیە تۆ ناپاک نەبی ها، قل اصلاح لهم، پێیان بڵێ چاکەخوازی و ڕەچاوکردنی مەسڵەحەتی هەتیوەکان بۆ هەتیوەکان خیر لە هەموو شتێک چاکترە. نەک چاکە لە هەموو شتێک چاکترە، وان تخالطوهم ئەگەر مامەڵەش ماڵیشتان لەگەڵ هەتیوان تێکەڵ کرد، فاخوانکم ئەوە بزانن وا دانن کە براتانن، واللە یعلم المفسد من المصلح خوای گەورە دەزانێ کێ مەبەستی ئیفسادە یانی زیاندان و زەرەر گەیاندنە بە هەتیوان و من المصلح وە خوای گەورە دەشزانێ کێ مەبەستی چاکە و چاکەکاریە لەگەڵ هەتیواندا. واللە یعلم المفسد من المصلح خوای گەورە بۆخۆی دەزانێ کێ لە کاتی مامەڵە کردن لەگەڵ هەتیواندا مەبەستی خەراپە کردنە بۆ کێش مەبەستی چاکە کردن و چاکەکاریە لەگەڵ هەتیواندا بۆیە زۆر جار دەکرێ ئەو کەسەی کە توندە لەگەڵ هەتیواندا لەگەڵ کەسێک کە زیاد لە پێویست بۆ هەتیوێکی شل دەکات هەتیوەکە لاسار دەبێت لەوانەیە کەسە توندەکە خێری زۆرتر بگاتێ ها ئەو کەسەی کە ماڵی دەداتە دەستی هەتیوەکەی بە کەیفی خۆی دەیهێنێ و دەیبا زۆر جار لەوانەیە خێرەکەی گوناهی بگاتێ بەڵام کەسێک دەستی بە ماڵی هەتیویەوە دەگرێت و ناهێڵێ ماڵەکەی سەرف کا هەتا گەورە دەبێ و لەوانەیە خێری زۆرتر بگاتێ بۆیە خوای گەورە ئاگای لە نیەتی ئینسانەکانە خوای گەورە بۆ خۆی دەزانێ کێ مفسید مفسید مەبەستی خراپە و زەرەر گەیاندنە من المصلح کێش مەبەستی چاکەخوازیە ولو شاء اللە خوا دەفەرمێ ئەگەر خوای گەورە ویستی لەسەر بایە لأعنتکم یانی ئێوەی تووشی زەحمەتی و ناڕەحەتی و ناخۆشیەکی زۆر سەخت دەکرد ها ئەتۆ ئەگەر کەسێک منداڵێکی هەتیوی هەبایە بە نمونە ئەگەر بۆت نەبایە بە هیچ شێوەیەکی دەستت بە دەستی کەوێت و دەستت بە خواردنەکەی کەوێت و نەتهێشبا یعنی خوا ڕێی نەدابا بچیە ماڵی و یان ڕێی وای کردبایە ڕێ نەدەی هەتیو بێتە ماڵت یان ئیلا ئیجباری کردبای کە ماڵت لەگەڵ هەتیو تێکەڵ کەی یا ماڵت جیا کەیەوە لەگەڵ هەتیوی ئینسان زۆر جار توشی ئیحراجی دەبوو بەس ئێستا خوای گەورە مامەڵە کردن لەگەڵ هەتیوی داوەتە دەستی کێ دەستی عەقڵی خۆت ها نیەتی خۆت دڵی خۆت لە دڵی خۆتدا مەبەستت زەرەر گەیاندن نەبێ عەقڵی خۆت بەکار بێنە چی لە مەسڵەحەتی هەتیوەکەیدا ئەوەی بکە خوای گەورە ئەوەت بە چاکترین بۆ قبوڵ دەکا ولو شاء اللە لأعنتکم ئەگەر خوای گەورە ویستی لەسەر با ئێوەی توشی زەحمەت و ناڕەحاتی دەکرد ان اللە عزیز حکیم بێگومان خوای گەورە عزیز باڵادەستە چی بیەوێ دەتوانێ بیکا کەس ناتوانێ پێشی پێ بگرێ حکیم خوای گەورە کار بەجێشە یعنی هەرچی کردی بڕیارەکە لە شوێنی خۆیەتی سەیری کەلیمەکان ئەگەر کەینەوە فی الدنیا والآخرە یعنی بە ئومێدی ئەوەی بیرکەنەوە ئەو ئایەتەکەی پێشووترە لە بەرژەوەندی دنیا و قیامەتتان ویسئلونک عن الیتامی پرسیارت لێ دەکەن سەبارەت بە مامەڵە کردن لەگەڵ هەتیوان قل اصلاح لهم خیر پێیان بڵێ چاکە کردن و بەرژەوەندی هەتیو ویستن بۆ لهم بۆ هەتیوەکان خیر لە هەموو شتێک چاکترە وان تخالطوهم ئەگەر ماڵی خۆتان تێکهەڵ بە هەتیوان کرد فاخوانکم وا دانێن کە ئەو هەتیوانە براتانن نەک زەعیفە و بێ دەسەڵاتن واللە یعلم المفسد خوای گەورە دەزانێ و دەناسێ کێ مەبەستی مفسد خراپەکاریە من المصلح کێش مەبەستی چاکەکاریە ولو شاء اللە ئەگەر خوای گەورە ویستی لەسەر با ئێوەی لأعنتکم توشی زەحمەتی و ناڕەحەتی دەکرد هیچ مەجالێکی بۆ نەدەهێشتنەوە ان اللە عزیز حکیم بێگومان خوای گەورە باڵادەست و دانایە. ئەوجار حوکمێکی دیکە خوا دەفەرمێت ولا تنکحوا المشرکات مارەی مەکەن ئەوە بۆ پیاوانە تەبعەن ئافرەتانی بت پەرست حتی یؤمن هەتا ئەو کاتەی ئیمان دێنن ئافرەتێک کە بت پەرست بێت یا مولحیدە بێت ها ئیمانی بە هیچ دینێکی ئاسمانی نەبێ کەسێکی ئیماندار پیاوێکی ئیماندار ناتوانێ مارەی کە و ئەگەر مارەشی کات مارەی نایە هەر کامێکیان بێ موشریکە بێ بتپەرست بێ یا مولحیدە ئیمانی بە هیچ دینێکی ئاسمانی و زەمینی نەبێت بێ باوەڕ بێ بە هەموو دینە ئاسمانیەکان یا بەخوا بە ئاشکرا کوفری لێ بیندرابێت یا ئیمانی بەخوا و بە قیامەت و بە ئیسلام و یا بە دینەکانی دیکە نەبن بێگومان مارەکردنی جائز نییە ئەوە سەحابەیەک بووە پێغەمبەر صلی الله علیه وسلم ناردبووی بۆ مەکەی بۆی کۆمەڵێک مسلمان لەگەڵ خۆی دەرباز کا، لە مەکەی چاوی بە ئافرەتێکی کەوت، جوانیەکەی سەرنجی ڕاکێشا و ئافرەتەکەش تەوان معجب بوو بە پیاوەکەی، ئافرەتەکە داوای لە پیاوەکەی کرد بمخوازە و لەگەڵ خۆتم ببە، پیاوەکە گوتی ناتوانم هەتا پرس بە پێغەمبەر نەکەم صلی اللە علیه وسلم، فعلا کە چوویەوە پرسی بە پێغەمبەر کرد صلی اللە علیه وسلم ئەو ئایەتە هاتە خوارێ کە فەرمووی هەتا ئافرەتێک ئیما ئەگەر بت پەرست بوو تەبعەن مولحیدە بوو تا ئیمان نەهێنێ مارە کردنی جائیز نییە ولا تنکحوا المشرکات مارە مەکەن ئافرەتانی بت پەرست هەتا ئیمان دێنن ولا ئەمەتون خوا دەفەرمێ بە دڵنیاییەوە ئەمە یعنی کۆیلەیەکی ئافرەتی موئمینە ئیماندار خیر من مشرکەتین زۆر چاکترە لە ئافرەتێکی ئازادی بت پەرست ولو اعجبتکم هەرچەندە سەرسامیش بن بە جوانی ئافرەتە بت پەرستەکەی، بە ماڵی ئافرەتە بت پەرستەکە یا بە نەسەب و حەسەبی ئافرەتە بت پەرستەکەی، ئافرەتێک کۆیلە بێت بەس ئیماندار بێ بیخوازی چاکترە بۆت بۆ دنیاش و بۆ قیامەتیش ها لە ئافرەتێکی دیکەی بت پەرست هەرچەندە ئافرەتە بت پەرستەکە جوانتر بێت یان دەوڵەمەندتر بێت یان خانەدانتر بێت و بنەماڵەکەی دیارتر بێ ئەوە بۆ. ئێستاش هەر وایە تەبعەن ئافرەتێک کە ئیماندار بێت یا بۆ ئافرەتان پیاوێک کە ئیماندار بێت با هەژار و فەقیر و نەبووش بێت لە جیاتی ئەوەی کە کۆیلە نەماون بێگومان چاکترە و باشترە بۆ دنیاش و بۆ قیامەتیش و بەختەوەری و سەعادەتی دنیا و قیامەتی زۆرتر پێوەیە لە کەسێکی بێ دین ئەگەر ئەو بێ دینە با نەبێت نەگەیبێتە دەرەجەی کافریەتیش ها لە کەسێکی بێ دین کە نە حەقی خوای و نە حەقی ئینسانەکان نازانێ بێگومان چاکترە. ولا تنکحوا المشرکات حتی یومن مارە مەکەن ئافرەتانی بت پەرست هەتا ئیمان دێنن ولەئەمە ولە یانی بە دڵنیاییەوە ئەمەت ها عەبد و ئەمە ئەمە بۆ کچان بەکاردێ بۆ مێینەی بەکاردێ یانی ئافرەتێکی کۆیلەی ئیماندار خیر چاکترە من مشرکە لە ئافرەتێکی بت پەرست ولو اعجبتکم ئەگەر بە ئافرەتە بت پەرستەکە سەرسام بن ئەوە یەک. پاشان دەفەرمێت، ولا تنکحوا المشرکین، وە کچەکانتان و خوشکەکانتان و ئافرەتە ئیماندارەکانیش مارە مەکەن لە پیاوانی بت پەرست، حتی یومنو، هەتا باوەڕ دێنن. وازحە؟ ولا تنکحوا، ولا تنکحوا، چونکە نیکاح بە دەستی پیاوانە تەبعەن عەقدەکەی وایە، وەلی پیاون، وەلی دەبێ تەبعەن دەبێ مارە بکا، بۆیە ناڵێ ڕاستەخۆ بە کچەکان ناڵێ مێرد مەکەن بە بە کەسێکی بت پەرست چونکە مارە کردنی خۆی لە دەستی خۆیدا نیە تەبعەن هیچ ئافرەتێک دەبێ وەلی هەبێ جا بابە برایە باپیرە مامە هەر کەسێکە ولا تنکحوا المشرکین مارەیان مەکەن کچەکانتان و خوشکەکانتان و ئافرەتە ئیماندارەکان المشرکین لە پیاوانی بتپەرست حتا یؤمنوا هەتا باوەڕ دێنن لێرەش دەفەرمێ ولا عبد بێگومان کۆیلەیەکی موئمین، ئیماندار، خیر زۆر چاکترە کچەکەتی پێ بدەی، خوشکەکەتی پێ بدەی، ئافرەتە ئیماندارەکانی پێ بدەن، من مشرک لە پیاوێکی بت پەرست، ولو اعجبکم ئەگەر ئەو پیاوە بت پەرستە سەرسامیشت بکات بە دەسەڵاتە، بە پارەیە، بە جوانیە، بە هەر شتێک. بۆچی؟ چونکە اولئک یدعون الی النار ئەوان، بێ باوڕەکان، کافرەکان خەڵکی بانگ دەکەن بۆ ئاگر، اولئک ئا ئەو کەسانەی کە کافرن جا پیاو بێ یا ئافرەت بێ، یدعون بانگت دەکەن، هانت دەدەن، وات لێ دەکەن بچیە الی النار بۆ لای ئاگر، بەڵام واللە یدعو خوای گەورە بانگتان دەکا الی الجنە بۆ ئەوەی بچنە بەهەشت، بەهەشتێک کە هەرچی چاوت نەیدیوە و بە خەیاڵتدا نەهاتووە و گوێیت نەیبیستوە خوای گەورە تێیدا ئامادە کردووە، خوای گەورە بۆ ئەو ماڵەی بانگت دەکا بەبێ ئەوەی ئیشی پێت بێ، ئەوجار والمغفرە وە بانگت دەکا بۆچی؟ بۆ لێخۆشبوون، بەڵام بئیذنه ئەوانە بە یارمەتی و پشتیوانی خوای گەورە بۆ ئینسان مسۆگەر دەبن، دەبێ خوا تەوفیقمان دا تا بتوانین ڕێگاکانی بەهەشت بگرین، وایە؟ دەبێ خوا تەوفیقمان دا تا ڕێگایەک بگرین بەهۆیەوە خوای گەورە لە گوناهمان خۆش بێ، ویبین آیاته ڕوون دەکاتەوە خوای گەورە بەڵگە و نیشانەکانی خۆی للناس بۆ خەڵکی بەڵام لعلهم بە ئومێدی ئەوەی خەڵکی یتذکرون بیر بکەنەوە بەڵام بیر بکەنەوە لە چی؟ ئەو فی الدنیا والآخرە بۆ هەموو کاتێکیە ها لعلهم یتذکرون بە ئومێدی ئەوەی پەند و ئامۆژگاری لێوەرگرن هەم بۆ دنیا هەم بۆ قیامەتێ کەسێک ئافرەتێک دێنێ بە نمونە ئەگەر جوانی و جەمالی تێدابێ لەوانەیە بۆ دنیا لەزەت و خۆشیەکی لێ ببینێ وایە بەڵام ئەگەر قیامەتی لێستاندەوە و تووشی تاوانی کرد خۆشیەکە بەچی دەچێ؟ پیاوێک ئافرەتێکی ئیماندار کە مێرد بە پیاوێکی بێدین دەکا بە نمونە لەوانەیە دنیاییەن لەزەت و خۆشیەک ببینێ بەڵام ئەگەر وای لێکرد لە دینی هەڵگەڕاندەوە و پابندی بە ئیسلامەوە نەهێشت و قیامەتی لە دەستدا بێگومان ئەو کاتە زەرەری کردووە بۆیە خوای گەورە تەنها دنیای ناوێ ئەگەر سەیری ئاەتەکەن وازحن وانیە وایە پاشان دەفەرمێ ويسألونك عن المحيض پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی الله عليه وسلم سەبارەت بە ئافرەتی بێنوێش طبعا لێرە پرسیارەکە تەنها لە یەک شتە سەرجێیکردنی پیاوان بۆ ئافرەتان لە کاتی بێنوێژیدا کە حکومەکە مشتەرەکە طبعا هەم بۆ ئافرەتی هەم بۆ پیاوی ئافرەت لە سەردەمی پێش ئیسلامدا دوو جۆرە مامەڵەی لەگەڵ دەکرا ئەو کاتەی کە بێ نوێژ دەبوو خەڵکێک کە ئافرەت بێ نوێژ دەبوو بە موتڵەقی بە پیسیان دەزانی ها بە پیسی پیسیان دەزانی بە جەستە و بە لاشە و بە هەموو شتێک بۆیە نەیان دەیەشت ئافرەت لە حاڵەتی بێ نوێژیدا بێتە ئەو ژوورەی ئەو ماڵەشی کە پیاوەکانی تێدانە ها و هەتا نەیان دێشت خواردن و خواردنەوەش حازر کەن و شتیان بەدەستی نەدەخواردن بە پیسی تەواویان دەزانێت لەو لاشەوە خەڵکێکی دیکە هەبوو. لە کاتی بێ نوێژیدا بە هیچ شێوەیەکی خۆیان لە ئافرەت نەدەپاراست هەتا لە مەسەلەی سەرجێیشدا چۆن لە حاڵەتی پاکێتیدا دەچوونە لای لە حاڵەتی بێ نوێژیشدا ئاوا دەچوونە لای و سەرجێی دەکرد. ويسألونك عن المحيض پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی اللە علیه وسلم سەبارەت بە چوونە لای ئافرەتان لە کاتی بێ نوێژیدا پرسیارەکە لێرە هەر لەسەر ئەوەیە قل پێیان بڵێ ئەی محمد صلی اللە علیه وسلم هو هو یعنی چوونە لای ئافرەت لە کاتی بێ نوێژیدا سەرجێی ئافرەت کردن لە کاتی بێ نوێژیدا ئەذەن ئەذەن مای ئازارە مای ناڕەحەتیە تان بۆ ژنەکە بە پلەی یەکەم وە هەروەها بۆ پیاوەکەش تەبعەن لە ڕووی تەندروستیەوە عیلم سەلماندویەتی کە زەرەری تێدایە بۆ ئافرەتەکەش و بۆ پیاوەکەش سەرجێیەک بە مەعنای کەلیمە سەرجێی کردن کە ببێتە هۆکاری تەبعەن منداڵ بوون و ئا بەو شێوازەی تەبعەن ها ويسألونك عن المحيض پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی اللە علیه وسلم سەبارەت بە مامەڵە کردن و سەرجێی کردنی ئافرەتی بێ نوێژ قل هو اذی، پێیان بڵێ سەرجێیی کردنی ئافرەت لە کاتی بێ نوێژیدا مایەی ئازارە، بۆیە چی بکەن؟ فاعتزلوا النساء، خۆتان بەدوور بگرن لە ژنەکانتان بۆ سەرجێیی کردن، ها تەنها ئێستا دەیگەینە حەدیثمان هەیە تەبعەن شەرحی ئایەتەکەی دەکا، فاعتزلوا النساء، خۆتان بەدوور بگرن ئەی ئیماندارینە لە ژنەکانتان بۆ سەرجێیی کردن، فی المحیض لە کاتی بێ نوێژیدا وازحە ئەوجار حاڵەتەکە دیار بێ زۆر بەربڵاو بووە ها ئەو کاتە لە کاردانەوەی ئەوانەی کە ئافرەتیان بە پیس تەماشا کردووە و هەر نزیکی نەبوونەتەوە خەڵکێکی دیکەش هەبووە هەر بەلایەوە ئاسایی بووە زۆر زیاد لە پێویست لایان نزیک بوونەتەوە خوای گەورە ویستویەتی ئینزاری ئیمانداران کا دەفەرمێت ولا تقربوهن وە لێشیان نزیک مەبنەوە لە ژنەکان هەتا دوو شتی دەکەن ها یەکەم حەتا یەتهوڕن هەتا پاک دەبنەوە ئەو پاک بوونەوەیە یەعنی هەتا خوێنەکەیان کۆتایی پێ دێت و سپیایەتی دەبینن ئەوە ئەوە بەدەست خۆی نیە تەبعەن ئافرەت وایە بۆ سەرجێیی کردنی لەگەڵ مێردەکەشی هەر هەمان حوکمە بۆ نوێژ کردنیش هەر وایە بۆ ڕۆژوو کردنیش هەر وایە ئەو ئافرەتەی دەکەوێتە بێ نوێژی هەتا خوێنەکەی و زەردایەتیەتیەکەی کۆتایی پێ نەیەت و سپیایەتی نەبینێ تەبعەن نە بۆی هەیە مێردی بچێتە لا نە بۆی هەیە نوێژ بکا نە بۆی هەیە بە ڕۆژوو بێ ئەوجار ئەدی ئەگەر ئەگەر خوێنەکە کۆتایی هات و سپیایەتی بینی چۆن بۆی نیە نوێژێ بکا چۆن بۆی نیە ڕۆژوش بگرێ تەمان ڕۆژوو بۆی هەیە ئەگەر خۆشتنەکەی بکەوێتە دوایش بەڵام نوێژەکە نا فإذا تطهرن ئەوجا دەفەرمێ ئەوجا ئەگەر خۆیان خاوێن کردەوە یعنی ئەگەر خۆیان شوت ها یانی ئەگەر پاک بوونەوە لە بێ نوێژیەکەی و ڕۆژەکانی بێ نوێژیەکەیان کۆتایی هات بەوەندەی بەتەنێ نا ئەوجار فإذا تطهرن کاتێکیش دوای تەواو بوونی بێ نوێژیەکە دوای بینینی سپیایەتیەکە خۆیان شوت ئەوجار فأتوهن بڕۆنە لایان بڕۆنە لای خێزانەکانتان من حيث أمركم الله بەو شێوازەی کە خوا فەرمانی پێکردوون لەو شوێنەیەوە کە خوا فەرمانی پێکردوون کە مەبەستی داوێن و شوێنی منداڵ بوونە کە کاتی خۆی جولەکە تەبعەن پێیان وابووە ئافرەت لە پشتەوەش ڕا لە شوێنی پیساییش ڕا ئەگەر پیاو بچێتە لای ئاساییە مادام ژنی خۆیەتی و ئێستا زۆر کەس تەفسیری ئایەتەکەی دوای ئێرە بە هەڵە دەکا کە نا تەبعەن کە دەفەرمێ من حیث امرکم اللە بەو شێوازەی کە خوا فەرمانی پێکردوون ان اللە یحب التوابین بێگومان خوای گەورە ئەو کەسانەی خۆش دەوێت کە تەوبە دەکەن یعنی ئەگەر کەسێک پێشتر ئەو کارەی کردبێ تاوانی کردووە و خراپەی کردووە دەبێت تۆبە بکا و کە تۆبەشی کرد خوا تۆبەکاری خۆش دەوێ، ویحب المتطهرین، وە خوای گەورە ئەو کەسانەشی خۆش دەوێ کە خۆیان بە خاوێن ڕادەگرن هەر گوناه ناکەن هەر تاوان ناکەن هەر لە سەرەتادا خۆ دەپارێزن کە ئەوە نیعمەتە یانی گوناهت کرد تەوبەت کرد خوا هەر خۆشی بوێی ئەگەر خۆشت پاراست و گوناهت نەکرد خوا هەر خۆشی بوێی لە هەردوو حاڵەتەکەیدا ئینسان گوناهکار بێ یان گوناهکار نەبێ هەر دەکرێ ببێتە خۆشەویستی خوا ویسئلونک عن المحیض، پرسیارت لێ دەکەن ئەی محمد صلی اللە علیە وسلم سەبارەت بە چوونە لای ئافرەت لە کاتی بێ نوێژیدا، قل هو اذی فاعتزلوا النساء، پێیان بڵێ چوونە لای ئافرەت لە کاتی بێ نوێژیدا مایەی ئازارە، فاعتزلوا النساء فی المحیض، بۆیە خۆتان بەدوور بگرن لە ژنەکانتان بۆ سەرجێیی کردن تەنها لە کاتی بێ نوێژیدا، ولا تقربوهن حتی یطهرن، لێیان نزیک مەبنەوە بۆ سەرجێیی کردن هەتا خاوێن دەبنەوە، ها خاوێن بوونەوەی یەکەم یەعنی تەواو بوونی بێ نوێژیە. بینینی سپیایەتیە، فاذا تطهرن جا ئەگەر خۆیان شت ئەوجارە دوای بینینی سپیایەتی، فاتوهن من حیث امرکم اللە بڕۆنە لایان بەو شێوازەی کە خوا فەرمانی پێ کردوون، ان اللە یحب التوابین ویحب المتطهرین بێگومان خوای گەورە تەوبەکارانی خۆش دەوێ و ئەو کەسانەشی خۆش دەوێ کە خۆیان بە خاوێن و بە پاک ڕادەگرن لە تاوانکردن و گوناهکردندا. لەسەر بێ نوێژی تەبعەن کۆمەڵێک ملاحەزە زەرورە ئاگامان لێی بێ ئاەتەکە زۆر وازحە ها تەنها باسی حکمی سەرجەیی پیاو و ئافرەتی دەکا بەیەکەوە ها باسی هیچ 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 بابەتێکی دیکەی تێدا نییە بۆیە تەمان لە کاتی بێنوێژیدا ئافرەت تەنها و تەنها تەنها و تەنها لا حیا فی الدین تەبعەن داوێنی لە پیاوەکەی خۆی حەرامە تەنها و تەنها غەیری داوێنی پیاو و ئافرەت لە کاتی بێنوێژیشدا بۆیان حەڵاڵە خۆشی لە هەر شوێنێکی دیکەی یەکتر ببینن کە حەدیثی صحیحمان هەیە عائشە دەیگێڕێتەوە کە دەفەرمێت لە کاتی بێنوێژیشدا زۆر جار پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەگەر ویستبێتی بچێتە لای یەکێک لەو خێزانانەی کە لە حاڵەتی بێنوێژیشدانە تەنها داوێنی داپۆشیوە خۆشی لە شوێنەکانی کە بە شێوازی دیکە لێ بینیوە ئەوە یەک دووهەم تەبعەن ئافرەت لە کاتی بێ نوێژیدا بە هیچ شێوەیەکی پیس نیە چونکە ها پێغەمبەر صلی اللە علیه وسلم بەس بۆی ئەو گومانەی بڕەوێنێتەوە لە کاتی بێ نوێژی عائیشەیدا عائیشە لە پەرداخیدا ئاوی دەخواردەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەچوو دەمی لە شوێنی دەمی عائیشە بۆ ئەوەی پیشانی سەحابەکانی دا کە ئافرەت لە حاڵەتی بێ نوێژیدا پیس نابێت پیسیەک کە جەستەی پیس ببێت تەنها حاڵەتێکی تەبعەن ئەوەیە بەسەر جەستەیدا دێ گۆڕانکاریە کە بەسەر ئەویش پێویستە تەوان بۆ ڕەحەم و بۆ ئەوانە کە خوای گەورە بۆ خۆی بۆ خۆی دەزانێ لە مەسەلەی نوێژ و ئەوانەدا هەمومان دەزانین تەبعەن ئافرەت لە کاتی بێنوێژیدا نوێژی لەسەر نییە بەس ئاگاتان لێی بێ تەبعەن کاتێک کە وەختی پاک بوونەوە دێ ئافرەت دەبێ لە حەزەردا بێ بەڕاستی کەی دەبێ خۆ بشوا ئەو کاتەی کە ئایەتەکە نەصە ها ئەو کاتەی کە دڵنیا بوو لەوەی کاتەکە و مودەتی بێنوێژەکەی کۆتایی هاتووە ها نەک بە ئەگەر بچێ خۆی بشوا دوایە بڵێ جا ئەگەر سپیایەتم دی باشە و ئەگەر نەمدی ئەو ئەو خۆشتنە بە کەڵک نایە ها دەبێت دڵنیا بووبی لەوەی کە مودەتی بێنوێژیەکەت کۆتایی هاتووە ئەوجار خۆت شت بێ ئەوجار تەبعەن مەعلومە کە ئەو نوێژانەی کە دەکەونە کاتی پاک بوونەوە ئینسان دەبێ ئاگای لێی بێ ئەگەر ئافرەتێک بە نمونە ئێستا خاوێن بووبێتەوە تەبعەن ناکرێ بەس نوێژی عەسرێ بکا ها دەبێ نیوڕۆژ بکا دوای عەسرێ پاک دەبێتەوە دەبێ عەسریش بکا هێندێک لە عولەما دەفەرموون دەبێ نیوڕۆژ بکا ها یانی دوو نوێژی پێشتریش ئەوانەی مەجالی جەمع کردنیان هەیە بەیەکەوە بیانکە بۆیە دەبێ ئافرەت ئاگای لێ بێ لە کاتی دوو حاڵەتدا وریا بێ ئەو کاتەی کە نزیک دەبێتەوە لە بێ نوێژی هەمیشە نوێژەکانی زوو بکا بۆی نوێژی نەکەونە سەرێ و ئەو کاتەی پاک دەبێتەوە هەمیشە دەبێت لە حەذەردا بێ بۆی کەی پاک بوویەوە خۆی بشوا نوێژەکانی نەفەوتن ئاەتی دواتر دەفەرمێت نساؤکم حرث لکم خێزانەکانتان حەڕث، حەڕ یەعنی کێڵگە، شوێنی ڕواندنن بۆ ئێوە، شوێنی ڕواندن یەعنی شوێنی ڕواندنی منداڵ، دانانی منداڵ، دانانی منداڵن بۆ ئێوە، بۆیە فأتوا حرثکم، خوا دەفەرموێ بڕۆنە لای خێزانەکانتان، حەڕث یەعنی کێڵگەکانتان، خێزانەکانتان، أنا شئتم، چۆن حەزتان لێیە، چۆن حەزتان لێیە، دیسان ئەو ئایەتەش ئێستا خەڵکێک و پیاوانێک جاری وا هەیە بە خەراپ بەکاری دێنن ئایەتەکە دەڵێن خوا خوا دەفەرمێ خێزانی خۆت ئی خۆتە لە هەر شوێنێک ڕا لە پێش یا لە پاش لا حیا فی الدین بچیە لای حەڵاڵە تەبعەن بە هیچ شێوەیەکی وا نییە بۆیە خوای خوای گەورە وشەی حەرثی بەکار هێناوە خوای گەورە لەعنەتی کردووە لەو پیاوانەی ها دەفەرمێت لەعنەتی خوا لەو پیاوانە بێت کە لە پشتەوە ڕا لە شوێنی پیسایی ڕا دەچنە لای خێزانەکانیان حوکمەکەیان حوکمی لیواطە و نێربازیە ئەو جۆرە کەسانە کە تاوانەکەیان لە تاوانی زینای گەورەترە ها کەسی زیناکەر ڕەجم دەکرێت کەسی نێرباز لە بەرزترین شوێن بەردەدرێتەوە کە تاوانەکە قێزەونترە بۆیە بە هیچ شێوەیەکی تەبعەن نە پیاو بۆی حەڵاڵە ئەو داواکاریەی بکە و نە ئافرەتیش بە بیانووی ئەوەی کە دەبێ بە قسەی مێردەکەم بکەم و گوێڕایەڵی مێردەکەمم بۆی هەیە تەبعەن تەسلیم بێ لەو جۆرانە چونکە ئەوانە بێ ئەمری خوان نساؤکم حرث لکم ژنەکانتان کێڵگە و موڵکی خۆتانن فأتوا حرثکم یعنی بڕۆنە لای کێڵگە و خێزانەکانی خۆتان أنا شئتم چۆن حەزتان لێ چۆن حەزتان لێ یعنی بە پێوە. بە دانیشتنەوە، لەسەر زگ، لەسەر پشت، بەڵام گرینگ ئەوەیە ئەو شوێنەی کە پیاوەکە تێیدا سەرجێی ئافرەتەکەی دەکات شوێنی حەرز، شوێنی ڕواندنی منداڵ بێ کە مەعلومە تەبعەن زەواج ئامانجێکی خۆپارێزییە لە داوێن پیسی، ئامانجی دووهەمی تەبعەن دروستکردنی وەچە و نەوەیە بۆ داهاتوو بۆ دنیا و قیامەتی دایک و باوکەکە. بۆیە خوای گەورە دەفەرموێت بڕۆنە لای خێزانەکانتان چۆنتان حەز لێیە یانی ئافرەتەکە لە هەر حاڵەتێکیدایە نەک لە کوێی ئافرەتەکەیەوە حەزتان لێ بوو بڕۆنە لای چونکە حەدیثمان هەیە حەدیثەکە زۆر صحیحە زۆریش واضحە دەفەرمێ ملعون من أتى امرأته في من دبرها لەعنەتی خوا لەو پیاوەی بێ کە لە پشتەوە ڕادەچێتە لای خێزانەکەی بۆیە تەبعا ناکرێت تەفسیری ئایەتەکەی بەو شێوەیە بکرێ ئایەتەکە واضحە یانی ئافرەتەکە کە ئەویش تەبعەن هەر جوولەکە کاتی خۆی پێیان وابوو دەیانگوت ئەو پیاوانەی لە پشتەوە ڕادەچنە لای خێزانەکانیان ئەگەر لە داوێنیشەوە بێ منداڵەکانیان خێل دەبن و چی دەبن خوای گەورە لە ڕەدی ئەوان ئەو ئایەتەی ناردۆتە خوارێ دەفەرمێت خێزانەکانتان موڵک و کێڵگەی ئێوەنە بڕۆنە لای خێزان و کێڵگەکانی خۆتان چۆنتان پێ خۆش بوو وقدموا لانفسکم پێشیشی خەن کار و کردەوە بۆ خۆتان جا وقدموا لانفسکم یعنی کار و کردەوەی چاکە پێش خەن بۆ خۆتان هەندێکیش لە عولەما دەفەرموون لە کاتی چوونە سەر جێی خێزانەکانتاندا با مەبەستتان دروستکردنی وەچە و نەوە بێ بۆ داهاتووی خۆتان چونکە ئەو منداڵەی کە بە لە ئەنجامی تەمەن سەرجێی ژن و پیاودا پەیدا دەبێت لە دوو حاڵەت بەدەر نییە یا ئەوەتە دروست دەبێ و دەمرێ تەبعەن دەبێتە چی؟ دەبێتە زەخیرە و توێشوو بۆ دایک و باوکەکەی، حەدیثمان هەیە ئەوەی من دوو منداڵ یا منداڵێکی بە ناباڵغی مردبن لە قیامەتێ بۆی دەبێتە شەفاعەتکار و تکاکار، ئەی ئەگەر گەورە بێت و ببێتە کەسێکی باش و چاک دەبنە سەدەقەی جاریە بۆ منداڵەکەی، بۆیە دەفەرمێت کار و کردە مەبەستم دەکرێ مەبەستی هەر ئەوە بێ مەبەستی ئەوەش دەگونجێ ئایەتەکە مەبەستی گشتی بێ وقدموا یعنی پێشی خەن بۆ خۆتان کار و کردەوەی چاکە یان ئەوەتا لە کاتی سەرجێیی کردندا نیەتتان دروست کردنی وەوچە و نەوە بێ بۆ ئەوەی ببنە عەمەلی ساڵح و کردەوەی چاکە بۆ دوای مردنتان یا بۆ پێش مردنتان هێندێک جار منداڵ پێش تۆ دەڕوا ئەوە لە قیامەتێ دەبێتە شەفاعەتکار و تکاکارت ئەگەر چاک بێ چاکیش نەبێ تەبعەن منداڵ بە ناباڵغی بمرێ هەر هەر بەکەڵکە وە ئەگەریش بمێنێت و گەورە بێت و کردەوەی چاکە ئەو کاتە چاکتریش دەبێتە سەدەقەی جاریە بۆیە دەفەرمێ پێشی خەن بۆ خۆتان کار و کردەوەی چاکە واتقوا اللە پارێزکاری لە فەرمانەکانی خواش بکەن فەرمانەکانی خوای پەروەردگاریش جێبەجێ کەن واعلموا دڵنیاش بن یەقینشتان هەبێ انکم بە دڵنیایی ئێوە ملاقوه دەگەنەوە بە کێ دەگەنەوە بە خوای ئەوە گومانی تێدا نیە جا دەفەرمێت وبشر المومنین مژدە بدە بە ئیمانداران خۆشی لە ئیمانداران ئەوەی بە ئیمانداری ژیابێت و بە ئیمانداری مردبێ خۆشترین لەقتە و مەشهەدی ئەو کاتەیە کە دەگاتەوە بە خوای وایە خۆشترین چرکەی ئەو کاتەیە کە دنیا بەجێ دێڵێ خۆشترین ساتی ئەو کاتەیە کە زیندوو دەبێتەوە خۆشترین کاتی ئەو کاتەیە کە دەچێتە بەرامبەر خوای گەورە و محاسبە و لێپرسینەوەی لەگەڵدا دەکات چونکە سەری بەرزە خۆشترین لەقتەی ئەو کاتانەیە کە دەچێتە بەهەشت و خوای گەورە دەبینێ بۆیە خوا دەفەرمێت وبشر المؤمنین مژدە بدە بە هەر کەسێک کە ئیماندارە یعنی لە قیامەتێدا لە جیاتی بەدبەختی خۆشی و بەختەوەری توش دەبێت ئاخر ئایەت دەفەرمێت ولا تجعلوا اللە عرضة لأیمانکم سوێند بە هیچ شێوەیەکی سوێند خواردن بە خوا مەکەنە عرضە عرضە یەعنی بە مانع بە ڕێگر لەبەردەم چیدا ولا تجعلوا اللە عرضة لأیمانکم بە هیچ شێوەیەکی سوێند خواردنتان بە خوا مەکەنە ڕێگر لەبەردەم ئەو شتانەدا یەکەم، ان تبروه، با سوێند خواردنتان بە خوا نەبێتە ڕێگر لەبەر لەبەردەم ئەوەیدا کە چاکەکار بن، چاکەیەکت دێتە پێشێ سوێندێکت خواردووە بڵێی جا من سوێندم خواردوو بۆیە ئەو چاکەی ناکەم، نا جاری واهەیە سوێندت لەوانەیە خوارد بێ خێر بە کەسێکی نەکەی ڕقت لێ هەستاوە زەمەنێکی وایە ئەو کەسە لە کن تۆ پێویستیەتی بەڵام ئەتۆ لەبەرەوەی کە سوێندت خواردووە سوێندەکە جاری وایە لەوانەیە ڕێگر بێ لەوەی کە خێری پێ بکەی یارمەتی کەسێکت داوە لەوانەیە سپڵە بووبێ لە بەرامبەرتدا سوێندت لەوانەیە لێ خوارد بێ جارێکی دیکە وانە چاکەی لەگەڵ نەکەیەوە بەڵام ڕۆژێک ئەو کەسە پێویستی بە تۆیە دەکرێ بڵێی لەبەرەوەی سوێندم خواردووە یارمەتی نادەم باشە یعنی. یان کەسێک قەتعی سیلەی ڕەحمت کردووە لەگەڵیدا، سوێندت لێی خواردووە نەچیە ماڵێ لەبەرئەوەی نەهاتۆتە ماڵت یا لەوانەیە جۆرێک بووبێ کاتێک کە چوویە ماڵێ ڕێزی نەگرتبێ دەکرێ بڵێ لەبەرئەوەی سوێندم خوارد بە ناچم؟ خوا دەفەرمێ نە، ولا تجعلوا اللە عرضة لأیمانکم بە هیچ شێوەیەکی سوێند خواردنتان بە خوا مەکەنە ڕێگر لەبەردەم ئەوەی کە ان تبروا کە چاکەکار بن ئەوە یەک. وتتقو لەبەر لە بەرامبەر ئەوەیدا کە خۆپارێز بن لە گوناه و لە تاوان، سوێندت خواردبێ گوناهێکی بکەی، دەکرێ بڵێی سوێندەکەم ناشکێنم تازە گوناهەکەی هەر دەکەم لەبەرئەوەی سوێندم خواردوە؟ ها؟ بێگومان نەخێر، وتصلحوا بین الناس یان ئاشتەوایی بکەن لە بەینی خەڵکیدا کە هەر سێک نەوعەکە هەنە ها، خەڵکێک هەیە سوێندی دەخوا بە حساب لە کارێکی چاکە نایکا دوایێ تەبەن کارە چاکەکە دێتە پێشێ دوو شتی لە پێشە یا دەبێت چاکەکەی بکات و سوێندەکەی بشکێنێ یا دەبێت سوێندەکەی جێبەجێ کات و چاکەکەی نەکا کامیان چاترە؟ بەڵام بەڵام کە شکاندی چی دەکەوێتە سەرێ؟ کەفاڕەتی دەکەوێتە سەرێ سوێندی خواردووە گوناهێکی بکا دەکرێ بڵێ مادام سوێندم خوارد و گوناهەکەی هەر دەکەم ها ناکرێ ها گوناهەکەی ناکەم وایە؟ یان سوێندم خواردووە واجبێک جێبەجێ نەکەم واجبەکەی جێبەجێ دەکەم سوێندەکەم دەشکێنم و کەفارەتی دەدەم گوناهەکە نا سوێندەکە یان ئاشتەوایی کردن لە بەینی خەڵکیدا ها هەیە جاری وا هەیە دوو کەس بەقسێت ناکەن یان لەوانەیە سوڵح و سەڵاحیەتت کردبێ خەڵکت ئاش کردبێتەوە خەڵک بەقسەی نەکردبی سوێندت خواردبێ بڵێی تەدەخولی کەس ناکەم خەڵک شەڕێ دەکا ناکا ئاشتە یا ئاش نیە باشە یا خەرابە عیلاقەی کەسم نیە لەوەشدا بە هیچ شێوەیەکی نابێ خوا دەفەرمێ واللە سمیع علیم خوای گەورە بیسەر و زانایە قسەکەی تۆ دەبیستێ و ئاگاشی لە نیەتی تۆیە بە چ نیەتێک سوێندەکەت خواردووە و بە چ نیەتێک دەیشکێنی خوای گەورە حیسابی نیەتەکەت لەگەڵ دەکا ولا تجعلوا اللە عرضة لأیمانکم بە هیچ شێوەیەکی سوێند خواردن بە خوا مەکەنە ڕێگر لەبەردەم ان تبروا لەبەردەم ئەوەی کە چاکە بکەن وتتقوا لەبەردەم ئەوەی کە خۆپارێز بن وتصلحوا بین الناس وە لەبەردەم ئەوەی کە ئاشتەوایی و سوڵح و سەڵاحیەت بکەن لە بەینی خەڵکیدا واللە سمیع علیم خوای گەورە بیسەر و زانایە یەعنی ئەگەر سوێندان خواردبوو چاکە نەکەن چاکەکەی بکەن و سوێندەکەی بشکێنن و کەفارەتی بدەن ها بەبێ کەفارەت نابێ سوێندت خواردبێ واجبێک جێبەجێ نەکەی یا تاوانێکی بکەی دەبێت سوێندەکەت بشکێنی بەڵام کەفارەتی بدەی، سوێندت خواردبێ تەدەخولی ئیشی کەس نەکەی، خەڵک بینی خۆش بێ یا خۆش نەبێ هەوڵ نەدەی کەس چاکەیەوە و کەس ئاشکەیەوە نا ئەو کارەی بکە بەڵام سوێندەکەت بشکێنە و کەفارەتی بدە، خوای گەورە بیسەر و زانایە.